سڵاو قوتابیانی خۆشەویست، دێنەوە سەر وانەیەکی نوێیە کە بریتیە لە دیسکەڤری ئەند ئینڤێنشن. دێنەوە سەر دۆزینەوە و داهێنانێک لە یونتەکانی پێشتر باسی کۆمەڵە دۆزینەوە داهێنانێکن کرد کە یەکێک لەوانە بریتی بوو لە ویڵس واتە چەرخە کە ئەسووڕاوە، یەکێک لەوانە کە باسم کرد بریتی بوو لە داهێنانی تەلەفۆن کە لەلایەن ئەلێکساندەر گراهام بێڵەوە داهێنرا بوو، هەروەها کۆمەڵە داهێنانێکی دیکەن باس کردبوو کە بریتی بوو لە کامێرا. ناو ئێستا دێنە سەر پێن ئەند پێپەر واتە دروستکردنی قەڵەم و کاغەز. بزانی لە شوێنێک سەری هەڵدایە چێ دروستی کردینە، هەروە قۆناغەکان و ئەو وڵاتانەی کە پێیدا تێپەڕوە تێپەڕێت شوێنێک بینە. ئەگەر تەماشا بکەی in here لێرە چم هەیە، we have write correct dates in the boxes. We have the map of the world. چم هەیە نەخشەی جیهانم هەیە. We have 7 continents کە 7 کیشوەرم هەیە. We have Asia ئاسیام هەیە، ئوسترالیا ئوسترالیا، یۆرۆپ ئەوڕۆپام هەیە، ئەفریقا قارەی ئەفریقیام هەیە. In here we have Europe هەروەها ئەوڕۆپا لێرەیە، North America and South America ئەمریکای باکوور و هەروە ئەمریکای باشوورن هەیە. In here we have England لەو شوێنانەی کە لۆی دیاری کردینە، بەریتانیان هەیە، مۆراکۆ واتە مەغریب کە مەغریبی ئێستەیە، ئیجیپت بریتیە لە مسر، سەمەرکاند یەکەکە لە شوێنەکان کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە، and we have China هەروەها وڵاتی چینن هەیە. لێرە دیاری کردیە کاتەکان ئەرێ دەیتەکانم لێ بنووسە، بەروارەکان بنووسە کە قەڵەم و کاغەز لێرە لە چ کاتێک لە سەردەمێک و لە ساڵێک گەشتە سەندنی بەخۆی بینیەوە، هەروەها لە کاتێک دروست بووە. جارێ پێویستن بەو نەخشەیە نییە. Okay. Now and in here هەروەها لێرە شێوازی دروستکردنی قەڵەمن هەیە. We have pen and paper. Okay. Discovery and invention. Number 1 یەکەمیان read. Look around your classroom. تەماشای دەوروبەرت بکە لەو ژوورێک کە لێدای لەناو کلاسەکەت لەناو پۆلەکە تەماشای دەوروبەرت بکە. There are so many things that we take for granted. زۆر شتێک کە ئەمە سوودی لێ ئەبینین لە دەوروبەرن، هەروەها بوونی هەیە ئەکەوتە بەرچاون. Electricity for lights کارەبا کە بەکاردێ لۆ ڕووناکردنەوەی، and heat هەروەها لۆ گەرمکردنی، ئەمە کارەبای بەکاردێنی لۆ ڕووناچی هەروەها لۆ گەرمکردن. Glasses in the windows شوشە کە بەکاردێ لۆ پەنجەرەی. پلاستیک کە بەکاردێنین، میتاڵ کانزە. Even the chair you are sitting on تەنانەت ئەو کورسی کە ئەتوو لەسەری دانیشتی پێکاتێکی هەیە. We often forget that someone somewhere at some time invented. ئەمە لە بیرن چووە کە کەسێک لە شوێنێکی دیاریکراو، someone واتە کەسێک، somewhere لە شوێنێک، at some time لە کاتێک، invented or discovered all these things ئەو شتانی دۆزیتەوە یاخود داهێنانی کردیە. تەماشای دەوروبەرت بکە یەک کۆمەڵە شتێک کەسێک لە زمانی پێشتر ئەوەی دۆزیتەوە یاخود داهێنایە. And how can you read this sentence؟ ئەتو کو ئەزان ئەو ڕستەی بخینیەوە، من کو خوێندمەوە ئێستا. Because someone invented the paper چونکە کەسێک ئەو کاغەزەی دروست کردیە کە ئەو کتابەی لە بندستت. Paper your book is made of and the ink کە کتابەکە دروست کرا لە وەرەقا and هەروەها the ink to write the words هەروەها ئەو حوبرەی کە لە نێو قەڵەم جافەکانە، ئەو مرەکەبە یاخود کە لە نێو قەڵەم جافەکانە ئەتوو نووسینی پێ ئەکەی. Okay. واتە کەسێک هەیە دروستکەری ئەو شتانەیە، کەسێک لە کاتێکی زووە ئەو شتانەی داهێنایە. Now we have choose the correct title for each paragraph. We have 4 paragraphs. چەند پاراگرافم هەیە؟ 4 پاراگرافم هەیە. Okay. And we have 4 titles. هەروەها 4 ناونیشانم هەیە. ئەرێ ناونیشانێکی ڕاستی یاخود تەواو هەر بژێرە لۆ هەر یەک لە پاراگرافەکان. Okay. یەکەم هەیتن the first paper. یەکەم هەیتن the first paper، دووەم the invention of modern papers. ئەگەر باسی یەکەم بکەین we have the
first paper. Okay, the first paper. دوام the invention of modern paper. یەکەمیان دروستکردنی کاغەز. بزانین سەرەتای دروستکردنی کاغەز و وەرەقە ئەگەڕێتەوە شوێنێک. The ancient Egyptians. مصریا کۆنەکان. ancient واتە کۆن. واتە ئەوانەی کە لە سەردەمی قەدیم ژیانە. Egyptian واتە خەڵکی مصر. ئەبیتە مصریە کۆنەکان. Invented the earliest type of paper. ئەوان یەکەم کەس بوون کە هەستان بە دروستکردنی کاغەز. type of paper جۆرێک لە کاغەزیان داینە. okay. in about لە چ کاتێک 2500 لە ساڵی 2500 ساڵ BC before Christianity پێش زاینی. okay. 250 ساڵ before Christianity پێش زاینی پێش مەسیح ئەوانیان دۆزی بووە. They made it from reeds that grow next to the river Nile. لە چ شتێک دروستیان کرد؟ کوفکرەکانیان لۆ هات. They made ئەوان دروستیان کرد from the reeds لە ڕەگ و قەدی دارەکان. okay. دارەکان کە قەدیان هەیە ڕەجیان هەیە لە قەدەکانی دەریان هیناتیان دروست کرد کاغەزیان دروست کرد. that grow next to the river Nile کە لە نزیک ڕووباری نیل دارەکان هەبوو کە زۆربەی جار داری شەکر بوو یاخود قەمیش بوو لەو قەمیشانە هەرستان پەیپەریان دروست دەکرد. it was called papyrus. پێگوترا papyrus. ئەوەی کە دروستیانە کرد it's important ئاگادار بن پێگوترا papyrus. The modern word paper came from the word papyrus. وشەی paper لە چ هاتیە؟ هەر لە papyrus هاتیە کە وشەیەکی مصریەکان دروستیان کردبوو هەروەها دایان هێنابوو. But it was very different from the paper that we use today. بەڵام ئەو کاغەزە کە مصریەکان دروستیان کردبوو بە تەواوی جیاواز بوو لەو کاغەزەی کە ئەمە ئێستا لە بەردەستە هەروەها بەکاری دێنین. It was completely different. بە تەواوی جیاواز بوو. okay. ئەوە بریتی بوو لە دروستکردنی سەرەتایی دروستکردنی کاغەز کە لە شوێنێک بوو لەلایەن مصریەکانەوە لە 2500 ساڵ پێش زاینی. لە چ دروستیانە کرد؟ the reeds لە دارەکان لە قەدی دارەکان کە لە نزیک ڕووباری نیل گەشیان ئەکرد. هەروەها پێگوترا papyrus. وشەی paper لە papyrus هاتیە. ئەگەر بە شێوەی هەڵبژاردن لە ئیمتیحانی هاتووە ئاگادار بن. دووەمیان the invention of modern paper. دروستکردنی یاخود بەرەو پێشبردنی کاغەزی مۆدرن. چێ دروستی کردی هەتا قۆناغی هاتیە. this type of paper کاغەزی مۆدرن کە ئێستا ئەمە یاخود وەرەقە لە بەردەستی تێن was invented by a man called سایلونا. لەلایەن پیاوێک دروستکرای بە ناوی سایلونا. in China. خەڵکی شوێنێک بووە خەڵکی چین بووە. in 105 لە 1500 ساڵ پێش ئێستا. ئەیدی Ceylon was a government minister. Ceylon چ بوو؟ government minister بوو. یەکێک بوو لە وەزیرەکانی حکومەت. لە حکومەت ئیشە کرد وەزیر بوو. he was minister لە وەزارەتێک بوو. he made his paper by soaking rages in water. کو دروستی کرد؟ کاغەزی دروست کرد by soaking rages in water. هەستا ئەو پێکاتەیە خستە ناو ئاوێ لە ناو ئاوێ داینە کە وشک بۆ پێکاتێک هەبووە کە بە ناوی ڕێجز بووە. ئەو ڕێجزەی دانا ناو ئاوێ دواتر وشک بووە. rolling the soaked rage flat and letting the mixture dry. دواتر هەستا ئەو پێکاتی لە ناو ئاوێ دەرهینا کە وشک بووە. لە کاتێک کە وشک بۆ کاغەزی لێ
دروست کرد. ئۆکەی letting the mixture dry وەی کرد ئەو پێکاتی کە دروستی کردیە ئەو ڕێیجا تبیت وشک بیتەوە کە وشک بوو بووە کاغەز. This is very much the same method as the one we use to make paper today. ئەوە بە هەمان شێوەی ئێستایە هەمان تەکنیکە کە ئەمە ئێستا بەکاری دێنێت لە دروستکردنی کاغەز واتە هەر لەسەر تەریقەی ئەو پیاوەچینی ئەڕێن بە ناوی چای هەڵوونە. The Chinese guarded the secret of paper. چینیەکان چیان کرد؟ guarded ڕێگای دروستکردنی کاغەزیان پاراست واتە ڕێگان نەدا وڵاتەکانی دیکە بزان کە کو دروست دەکرێت. of paper making ڕێگان نەدا پاراستیان. Japanese discovered how to make paper. دواتر ژاپۆنیەکان دۆزیانەوە لە چین دۆزیانەوە کە کویان دروست دەکرد in 610 لە 610 ساڵ پێشدانی. They were بە بینە سەرێم. They were first people to make paper out of wood. ئەوان بوونە یەکەم کەس کە کاغەزیان دروست دەکرد لە دار. یەکەم کەس بوون کە داریان هینا کاغەزیان لێ دروست کرد. واتە چینیەکان لە پاش چینیەکان چێ دۆزیوە؟ ژاپۆنیەکان دۆزیانەوە. Number 3 سێمیان. We have the spread of paper making. The spread. We have paper making واتە گەشەکردنی قۆناغەکانی دروستکردنی کاغەز بەچ قۆناغێک تێپەڕیە. The Arabs learned the secret of paper making from 2 Chinese prisoners. عێراقیەکان یاخۆد عەرەبەکان ئەوەی نەهێنی دروستکردنی کاغەزیان لە چێ زانی؟ From 2 Chinese prisoners لە 2 زیندانی چینی. 2 بەندکراوی یاخود زیندانی هەبوو کە ئەوان ئەیانزانی و دروست دەکرێن کە عەرەبەکان ئەو دوانیە گرت شێوازی دروستکردنی وەرەقەیان لێ وەرگرتن لەوان فێر بوون. And they started making paper in Samarkand. لە شوێنێک لە سەمەرخاند دەستیان کرد بە دروستکردنی کاغەز. In 751 لە 751 ساڵ پێش زاینی. The art of paper making spread to Baghdad. دواتر هونەری دروستکردنی کاغەز گەشەی سەند تەشەنەی سەند هات بەرەو شوێنێک بەرەو بەغداد. And دامۆسس هەروەها بەرەو دیمەشق بەرەو بەغداد دواتر چووە سووریە بەرەو دیمەشق. And from there through the whole Islamic world. دواتر لە دیمەشق و بەرەو تەواوی جیهانی ئیسلامی واتە بەناو هەموو وڵاتە عەرەبیەکان بڵاو بووە. It reached Morocco. دواتر چۆ چێن دەرچووە مەغریب چووە قاڕی ئەفریقیا بەرەو قارەکان ڕۆیشت in 1000 AD. And from there it spread into Europe. دواتر بەرەو ئەوڕۆپای بڵاو بووە via Spain لە ڕێگەی ئیسپانیاوە. گەر تەماشای نەشڕەی جیهان بکەن قاڕی ئاسیا ئەوڕۆپا ئەفریقیا بە چلێک جوداکرێنەوە بێکەک لە وڵاتەکان کە بریتیە لە مۆراکۆ وڵاتی مەغریب کە ئەکەوێتە سەر لێواری دەریاچەی کە لە ناو دەریاچەی چین هەیە وڵاتی ئیسپانیان هێواتە لە مەغریب و بەرەو ئیسپانیای لە ئیسپانیاشەوە هەموو وڵاتی ئەوڕۆپای گرتەوە. It did not reach England بەڵام نەچووە بەریتانیای هەتا بەریتانیای نەڕۆیشت until هەتا 15th century هەتا سەدەی 15 هەتا سەدەی 15 نەڕۆی لە پاش سەدەی 15 چووە England چووە بەریتانیای. We have the recent developments of paper making. ئەو گەشە سەندانی کە لەو نزیکانە ڕوویدا لە دروستکردنی کاغەز. Nowadays most countries use woods to make paper. ئێستا زۆربەی خەڵک چ بەکاردێنی؟ woods داری بەکاردێنی لە دروستکردنی کاغەز. More and more هەروە زیاتر و زیاتر واتە دارێکی خەیاڵی بەکاردێن لە دروستکردنی کاغەز.
though you are recycling our old paper to save the trees. ئەمە دارەکان بەکاردێنینەوە ڕیسایکڵیانەکەین دووبارە ئەیانکەینەوە کاغەز. Do you لۆ ئەوەی چ پارێزین لە ئەوی دارەکان پارێزینن واتە کاغەزی دووبارە بەکاردێنینەوە هەتا داری زیاتر نەبڕدرێ. Do you recycle your paper at home and school؟ ئایا ئەتو دەفتەرەکە دووبارە بەکاردێنیەوە لە مارە یاخود لە قوتابخانەی بۆ نەگەر بە قەڵەم ڕەساس یاخود قەڵەمداری بنووسی ڕەشی ئەکەی دووبارە بەکاری بینیەوە یان کاغەزەکەی فڕادەی و دارێکی نوێ ئەبەردرێتەوە لۆ دروستکردنی. That was about paper. ئەوە بریتی بوو لە دروستکردنی کاغەز هەروەها شێوازی گەشە سەندێنی لە نێوان وڵاتەکان. ئەگەر تەماشا بکەن ئۆکەی تایتڵەکانیان ناونیشانەکانیان کە بەکاردێنین The first paper بریتە لە یەکەم ئۆکەی The invention of modern paper دووەمە The spread of paper making سێمە هەروەها Recent developments in paper making بریتە لە تایتڵی چوارم ئۆکەی ئەوە بریتە لە هەر چواری یەکەم دووەم سێم چارەم. Now we have pen. ئێستا دێنە سەر دروستکردنی قەڵەم. ئەگەر هاتو دەیتەکان لێرە بنووسین کاتەکان ئەوە دیاری کردیا لە ساڵێک بە هەروەها لە کاتێک تویتە وڵاتەکانی دیکە کە لێرە هەیتن ئۆکەی. Now we have pen. ئێستا چم هەیە قەڵەمم هەیە. What are you using to write with؟ ئەتو چی بەکاردێنی لە ئەوی پێی بنووسێ لۆ نووسینی شتێکی بەکاردێنێ. Are you using a pencil؟ ئایا ئەتو قەڵەمجافی بەکاردێنێ یاخود قەڵەمی بەکاردێنێ. Invented in 1564 کە دروستکرا لە ساڵی 1564 قەڵەم دروستکرا لە ساڵی چەند 1564 قەڵەمجاف ئۆکەی. Or maybe a ballpoint pen یاخود قەڵەمی حوبر کە قەڵەمجافە حوبری تێدایە بەکاری دێنێ. Laszlo Biro was born in Hungary. پیاوێکن هەیە زانایکن هەیە بە ناوی لازلۆ بیرۆ لە شوێنێک لەدایک بۆ لە هەنگاریای. In 1899 لە ساڵی 1899 he became a journalist ئەو بووە ڕۆژنامەنووس and noticed that newspapers printing in dried more quickly than ordinary ink. ئەو تێبینی ئەوەی کرد چونکە ڕۆژنامەنووس بوو ڕۆژنامە ئەخیندەوە. بیرۆ تێبینی ئەوەی کرد کە ئەو حوبرە کە ئەو ئینکەی بەکاردێت لە ڕۆژنامەکان زیاتر واتە زووتر وشک ئەبیتۆ لەو حوبرەی کە ئاسایی بەکاری دێنین ئۆکەی. It was dried زووتر وشک ئەبوو کە ئەمە لەسەر کاغازی بەکاربین لەسەر ڕۆژنامەکەی زووتر وشک ئەبوو. He tried using it in his function pen fontaining ئەو هەستاویستی لەسەر قەڵەمێکی خۆی تاقی بکاتەوە کە دروستی کردبوو. But the ink was too thick. بەڵام ئەو حوبرەی کە ئەو دروستی کردبوو ئەو مرەکەبە زۆر قورس بوو. مرەکەبەکەی زۆر قورس بوو too thick. With his brother George دواتر لەگەڵ براکەی بە ناوی George a chemist کە بریتی بوو لە کیمیاگەر لەلایەنی کیمیای ئیشە کرد. He invented a new type of pen. هەستا جۆرێکی نوێ قەڵەمی دانا کە پێگوترێتە ball point پێگوترێتە ball point کە ئەو جۆرەی قەڵەم جافە کە سەرێکی خڕی هەیە ئۆکەی. The writing tip of ball point is a small ball in a sock. ئەگەر تەماشا بکەی ئەوە شێوازەکەی لێرە لێ نووسی ڕسمەکەی نووسی ئەرێ شێوازی دروستکردنی قەڵەمەکەی کوبوو. هەستا تۆپێکی خڕ لەسەر قەڵەمەکەی هەیە. ئەگەر قەڵەم جافت لە مارە هەیە تەماشای بکەی لە سەرەکەی خڕیلێکی گچکەی تێدایە کە تۆپێکی بازنەی خڕی بچووکە. ئەو بۆڵە لە نێوان چیدانە لە نێوان سۆکەتیدانەیە واتە خەتێکی ڕاستی هەیە لە خەتەکەیەوە حوبرەکەی لێو ئەچی ئۆکەی. into the ball rotates تۆپەکە ئەسوڕێتەوە rotate واتە سوڕانەوە and picks up the ink from the receiver
لە شوێنێک لە نێوان شوێنی خەزنکردنەکەی لە قاوغەکەی کە هەیتی حوبری حوبرەکەی هەڵەگری لەگە خۆی ئەسوڕێنیتەوە. The ball received the ink by gravity. ئەو تۆپە بەهۆی هێزی کێشکردن حوبرەکەی لە خۆی ڕاکێشی. by gravity واتە هێزی کێشکردن. So you can't use the ball point unless it is pointing downwards. ئەتو نەتوانی قەڵەم جافی بەکاربینی ئیلا ئەگەر هاتوو خواری بکەواتە بەعکس ئەگەر دایبنی ئەتوانی ئیشی لەسەرەکەی بەسەرەوە نەتوانیت چونکە ئینکەکەی ڕاناکێشی واتە مرەکەبەکەی ڕاناکێشی ئەگەر بەلای سەرەوە بی. When the pen is not in use ئەگەر ئەتو قەڵەمی بەکارنەینی واتە شتی پێ نەنووسێ the ball is not moving ئەوە تۆپەکەی سەری ناسوڕێت. It seals the end of the receiver and stop the ink from evaporating. ئەو تۆپە ئەگەر نەسوڕێت ئەوە حوبرەکەی ڕاناکێشی هەروەها ئەو حوبرەی کە لە ناویتی هیچی دیکە بەکار نایە و نابیتە هەڵم. ئۆکەی evaporating واتە بوون بە هەڵم یاخود وشک بوونەوەی حوبرەکەی. So this day many people call a ball point a pen bureau. ئێستا زۆربەی خەڵک ئەو قەڵەم جافەی کە بەکاری دێنی پێ ئەرێنچێ بێن pen bureau بە ناوی زاناکەی. After the name of his inventor دوای ناوی داهێنەرەکەی کە داهێنەرەکەی بریتی بوو لە لازلۆ بیرۆواتە هەر بە ناوی هەمان شخصی ناونرایە. The brothers Biro moved to Argentina. هەردوو برایەکان واتە جۆرج و لازلۆ چوونە شوێنێک چوونە ئەرجەنتینای سەردانی ئەرجەنتینیان کرد کە لە قارەی ئەمریکایە ئەمریکای باشوور in 1843 لە ساڵی 1943 and Laszlo died. لازلۆ لە ساڵی 1985 مرد in 1985 لە 1985 مرد. The Argentinians ئەرجەنتینیەکان celebrated Inventors Day of September 29th, the date of his birthday. ئەوان ڕۆژی لەدایکبوونەکەی تا ئێستا بە بەردەوامی یادی ئەکەنەوە کە چ بوو ڕۆژی داهێنانەکەی بوو لە ڕۆژی لەدایکبوونەکەی هەموو کات ساڵ یادی ئەکەنەوە. Day of September لە مانجی سپتێمبەر لە 29 سپتێمبەر. The date of his birthday کە بریتە لە ڕۆژی لەدایکبوونی لازلۆ بیرۆ کە داهێنەریتە داهێنەری قەڵەم جافیە. ئەگەر تەماشای قەڵەم جافی بکەی ئێستا کۆمەڵەوشەیەکن دیتە پێش. We have ball. Okay. تەماشا. We have here لێرە چم هەیە. Ball واتە ئەو تۆپەی کە لەسەر قەڵەم جافەکەی کە تۆپێکی خڕام. Socket ئەو خاڵەی کە قەڵەمەکە واتە حوبرەکە هەروە تۆپەکەی بێک ئەگەینی. Ink واتە مرەکەب یاخود حوبر ئەویان پێگوترە سۆکێت. Receiver واتە قاوغەکەی ئەو قاوغەی کە لە ناوی خەزن ئەکرێ پێگوترێ Receiver. هەروەها لێرە مادەیەکی تێدایە کە هێزی کێشکردنی تێدایە لێ ناگەڕێ حوبرەکە بگەڕێتەوە دەرێ. Okay. This is receiver. Now we have find the words that mean. ئەو شانە بینەوە کە ئەو مانایی ئەدا. Okay. مانای وشەکان ببینەوە. We have number 1. Someone who works for a newspaper. ئەو کەسێک کە لە لایەنی ڕۆژنامەوانی ئیشەکە پێگوترێت journalist. Journalist. ڕۆژنامەنووس. Goes around and around. شتێک ئەسوڕێتەوە بە دەوری خۆی. Rotate. Rotate واتە خولانەوە بە دەوری خۆی. A store of liquid. A store of liquid. Receiver. ئەوەی کە حوبری لە ناو خەزن ئەکرێت. Okay. Receiver. Drying in the air.
وشک بوونەوە لە هەوادا ئەگەر وشک بیتۆ لە ناوهای پێگوترێ evaporating. evaporating واتە بوون بە هەڵم، هەڵان واتەی هەڵم، receiver واتە قاوغا، rotate واتە خولانەوە، journalist واتە ڕۆژنامەنووس. ئۆکەی، ئەوە مانەکانیان لە ناو پاسێجەکەی هەیە ئاگادار بن ئەکرێ لە وزاری بە پێناسەلوت بێتەوە someone who works for a newspaper، پێناسەکەی تیا goes around and around بە دەوری خۆیدا ئەخولێتەوە، rotate a store of liquid، receiver drying in the air وشک بوونەوە لە هەوا پێگوترێ evaporating. Okay, now we have did you know. Okay, did you know واتە ئایا ئەتزانی، زانیاریی دایە پێتەرێ ئایا ئەو شتت ئەزانی. Ballpoints are used by airplane pilots. قەڵەمجاف کە بێڵپۆینتی هەیە کە تۆپەخڕەکانی لەسێ لەلایەن چێ بەکاردێ airplane pilots، لەلایەن فڕۆکەوانەکان. pilot واتە فڕۆکەوان، لەلایەن فڕۆکەوانەکانەوە بەکاردێت. They work much better than function pens. ئەوان زۆر باشتر کارەکان لە قەڵەمجاف ئاساییەکانی دیکە. when planes are flying higher، بە تایبەت ئەگەر هاتوو تیارەکانیان زۆر بەرز ببنەوە ئەوە بێڵپۆینتی بەکاردێنن، قەڵەمەکانی دیکە بەکار ناینن. This is just information. ئەوە تەنها زانیاری بوو. Okay. ئەگەر تەماشای ئەو شانە بکەن کە لێرە فازە دابووی پێناسەکانیان evaporating واتە بوون بە هەڵم، receiver واتە شوێنی قاوغە یاخود خەزنکردن، هەروەها rotate واتە سوڕانەوە. Okay. Then we have journalist، هەروەها تووشێکن هەبوو وشەی journalist واتە ڕۆژنامەنووس. And in here we have هەروەها لێرە چن هەیە وشەی he was a journalist. In here لازلۆ ئەوەکەی چ بوو he was journalist واتە ڕۆژنامە نووس بوو. Okay, that was the invention of pen and paper. ئەوە دروستکردنی قەڵەم و هەروەها کاغەز بوو. ئەگەر هاتوو دەیتەکانش لێرە دیاری بکەی ئەگەر بتەوێت کاتەکان بزانێت تەماشا in here کاتەکانی لۆ دیاریکردێنێ بە پێی وڵاتەکان. سەرەتا لە شوێنێکن هەبوو ئیجپت، ئەوە ساڵەکەیتی، دواتر هەیتێن چاینا لە 105. Then we have Japanese بە هەمان شێوە لە 610. And we have Arabs عراقیەکان from Samarkand in 1751 لە ساڵی 1751 and Morocco دواتر چۆ مەغریب لە 1000 years and till nowadays دواترش چۆ England in the 50th century لە سەدەی 15. That was the invention of pen and paper. ئەوە دۆزینەوە و داهێنانی قەڵەم و کاغەز بوو. We have finished unit 4 with its information about pen and paper. Unity چارەمن کۆتایی پێهێنا لەگەڵ دروستکردنی کاغەز و قەڵام کە لەلایەن کۆمەڵە کەسێکەوە لە کۆمەڵە شوێنێکی جیاوازدا هێنرایە. The next lesson وانەی داهاتوو we will go to unit 5 ئەچێنە سەر unity 5 وردنەی و گرامەر کە گرامەری نوێی تێدایە، نوێی ڤۆکابیڵەری، چەندین کۆمەڵە وشەی نوێی تێدایە، and new information هەروە زانیاری نوێی تێدایە. تاوانەی داهاتوو کاتێکی خۆش، خواتان لەگەڵ.